ژمارەیەک لە دانیشتوانی گوندی بەربۆتان کە بەتەنها 30 کیلۆمەتر لە ناوەندی شاری کۆبانەوە دوورە و لە کاتی هێرش و پەلامارەکانی تیرۆریستانی داعش بریندار بوون و لە ئێستا لە نەخۆشخانەکانی ورفا چارەسەر وەرەگرن. باس لە یەکەم ساتەوەختی چوونی تیرۆریستان بۆ نێو گوندەکەیانەکەن و ئەڵێن بەیانی زوو بوو کاتی تیرۆریستانی داعش بە بارهەڵگرێکەوە خۆیان کرد بە نێو گوندەکە و بەوەڕینی سەگەکانیان لێیان بەخەبەر هاتوون. دواتریش تەقەکردن و کۆمەڵکوژی خەڵکی گوندەکە دەستی پێکردووە. بەرەمە کۆبنی نیف ساعتەکە وانا دورا سێ ماکینە هاتنە دەربەسی کۆبانی بوونە هەنێک ژی ئیدینش کۆدا هاتنە کۆبانی وانژی هەمە هی ساعت زەمانێکی دا گیب هەبرا تاقوندنە لە کۆبانی و لە جەمە بەس من حیس کرد شتێکی غەریب یعنیش حیسی مدەهات من دقەت حەرەکەت نادی چی غەیرەوە حەرەکەتانە من نادی ئەز ڕەومی سەر تەق ساکین هەم دەر بەخەو دکن پایا بووم منەوەبەک بەخۆر دەرکەت مەژۆری مدی جارێ هەبرا دەنگ بە تاقینی کات گوند گشکی یعنی هەندر گوندا قلیش بە دەر بەکێدا تاقیە وەڵەتێن مەدەویت بکەم سەرمەدارم تێن قیمەتی نەپرزەم مەرە خۆڕ نێتینەم